رژیمی بەشار ئەسەد کوژراون لەو بارەوە هەواڵدرەکان ڕایان گەیاندووە کە لە شەڕ و پێکدادانەکانی ئەمڕۆی چەند شارێکی وڵاتەدا 50 کەسی دیکە بە گولەی هێزە ئەمنیەتیەکانی سەر بە ڕژیم کوژراون و هەروەها ڕوونی کردووەتەوە کە ئەمڕۆ هێزەکانی ڕژیم زۆر بە تووندی چەند گەڕەکێکی شاری حەڵەبیان بردمان کردووەتەوە. لەلایەکی دیکەەوە چالاکوانان و تەلەڤیزیۆنی ڕەسمی سووریەش بڵاوی کردەوە کە هەر ئەمڕۆ دوو بۆمبی چێندرا و لە یەکێک لە گەڕەکەکانی شاری دەمشق کە چەند کۆمەڵگەی سەربازی و ئەمنی لێیە تەقیوەتەوە و بەهۆشیەوە چوار کەس بریندار بوون. بەڵام هاوکات جێگری فەرهەنگی و تەبلیغاتی سپای پاسدارانی حکوومەتی ئیسلامی ئێران بە ئاماژە بە ڕێککەوتنی نیزامی هاوپەیمانانی سووریا ڕایگەیاند لە ئەگەری هێرشی ئەمریکا بۆ سەر سووریا ئێران و هاوپەیمانەکانی دێنە مەیدانەوە. ئەو قسانە محەممەد عەلی ئاسوودی لە لێدوانێک بۆ هەواڵنێری لاو ڕایگەیاندووە. هاوکات هەر ئەمڕۆ یەکشەممە ئەغزەر ئیبراهیمی نێردراوی تایبەتی نەتەوە یەکگرتوەکان و کۆمکاری عەرەبی داوای لە هەموو لایەنەکان لە سووریا کرد توندوتیژەکان ڕابگرن و جەختی لەوە کردەوە بەرپرسیارەتی حکوومەتی سووریا بۆ کۆتایی هێنان بەم تەنگژەیە گەورەتر دەبێت. نێردراوی نەتەوە یەکگرتوەکان لە لێدوانێکدا بۆ تەلەڤیزۆنی العەرەبیە گوتوویەتی پێویستە چوارچێوەیەکی سیاسی بۆ ئەم بارودۆخە نوێی سووریا دابندرێت. هەروەها ئەغزەر ئیبراهیمی ئاماژەی بەوە کردووە کە کاتەکە زووە باس لە هێنانی هێزی نێودەوڵەتی بۆ سووریا بکرێ و گوتی ئەمە بە مانای شکستی هەوڵە سیاسیەکانە. هەروەها ئەغزەر ئیبراهیمی پێداگری کرد کە لەسەر حکوومەتی بەشار ئەسەد پێویستە ئەوە بزانێت کە گۆران حاشا هەڵنەگرە و پێویستە داوای ڕەوای گەلی سووریا جێبەجێ بکە و حکوومەتی سووریا لە من باشتر دەزانێت خەڵکەکەی چە ئازارێک دەچێژن. ئیبراهیمی کە لە نیویۆرک قسەی دەکرد داوای ڕاگرتنی توندوتیژی کرد و گوتی هەوڵ دەدا ئەو ڕێگریانە لا ببا کە کوفی ئەنان تووشیان هات بوو. بینەرانی تەلەڤیزۆنی تیشکتیوی سڵاوتان لێبێ و ئەو کاتتان باش بە بەرنامەیەکی تایبەت لە پەیوەندی لەگەڵ ڕەوشی سووریە و داهاتووی کوردەکان لە ئایندەی سووریەدا ئەمشەو میوانداری هەریەک لە بەڕێزان دکتۆر سەعدەددین مەلا ئەندامی کۆمیتەی سیاسی پارتی یەکێتی کورد لە سووریە و دکتۆر کامران حاج عەبدۆ ئەندامی سەرکردایەتی پارتی یەکێتی دیموکراتی کورد لە سووریا دەکەین. سەرەتا ڕێز و سڵاو خۆشەویستیمان هەیە بۆ ڕێزدار سەعدەددین مەلا ئەو کاتتان باش. ڕێز و سڵاومان هەیە کاک کامران حاج عەبدۆ بۆ جەنابی شت. زۆر سپاس برا سەرچاوە. یەکەم پرسیارم لە جەنابێت بەڕێز سەعدەددین مەلا پێتان وایە ئەو دۆخەی کە ئێستا وڵاتی سووریا تێدایە بەرەو چوە هەنگاو دەنێ بەرەو چوێ دەچێ ئەو دۆخە ئێستا؟ ئێستش یعنی دیارێک و ئەگەر تەدەبرێکی دەرەوە نەبێ یان دەسوەردانێکی لە دەرەوە نەبێ بەڕاستی هەر ئەو ڕەوشەیە دژوارتر دەبێ و شەڕێکی شەڕی ناوخۆیی هەر بەردەوام دەبێ و مەترسیەکی گەورە لەسەر هەبوونی سووریا
لە باری سیاسی و جواکی یعنی پیدا دەبێت لەبەر هێزی ئەو ڕژیمە زۆرە زیاترە لە هێزی یعنی لە باری جەگداری لە ئۆپۆزیسیۆن و دەکارێ بە معادلەی کە ئێستا هەیە لەناو هەردوو لایان یعنی دبێ کو بەردەوام بێ درێژ ئەو ڕژیمایە کارێ تا ماوەیەکی درێژ لەبەرخوا بدە. بەڵام ئەو ئۆپۆزیسیۆن ژیانی خەلکی سووری بەڕاستی نەممکنە ئەوانە ڕاوەستن یانجی لەو ڕژیمە ببرن و بلێن کە لەگەل هەوو دوو وەک جاران بژین. بەڕاستی ئەو ڕژیمە ئیدی نە ڕژیمێکی نە حکوم دەکرد لە سووریا، بەڵام داگیری کەرە بە لەریزایی چەک و تند و دوژی ئەو ملەتە داگر کریێ و نەمم کونیژی ڕژیمە کۆهام کارە بێ بەردەوام بکە تا ئیلە ئەبەد یانی تا حتا حتا لەبەرەوە تەدەخلێکی گەو دەرەوە با لە پێ لە دەستپێک لە مێژ ئەو ڕژیمە تێک دەچوو و یانی ڕای گشتی جیهانی ناونەتەوەی هەر نەچارێک و لە داوی چارەیەکی بدۆزێ و ئەو ڕژیمایە واز لە دەسەڵاتی بینە لەبەر خەلک نەماوی ئەوە قبول بکەن. باشە کاگ کامران حاج عەبدۆ، بەڕاستی پێتان وایە کێشەی سووریا تەنیا بە چەک چارەسەر دەکرێت و ئایا ڕژیمی بەشار ئەسەد ئەو توانای تێدا نەماوەکە دیالۆگ و دانوستان و توێش قبول بکە؟ بەێ ئەف دوێ ئەم وێ یەکێ ناس بکەن و ئەف شەڕێ ئیر و نەهال سوێ دەبن نەمۆزە دوێ چەند هەیوێن تاویەدا نەما شەڕێ ڕکبەریە لەگەر ڕێژیمە. ئەف گەلک هێزێن هەرێمی نەمۆزە تورکیا قەتەر سعودیە و هێزێن لە ئالیێدن ئیران و عێراقا عەرەبی و هێزێن ناودەوللەتی ئەم بێژن ئەمریکا ئەوروپا لە ڕەخەکێ چین و رووس لە ڕەخەکێ ئەو شەڕێ وانە لێ لە ناو خاکا سووریە و دەستێ خەلکێ سووریە ژ بەروێژی نەکو ڕژیم دیالۆگی ناخوازە یا ئۆپۆزیسیۆن ناخوازە. باوەریە من حەیاک و ئەو لە ژوور ئەف دەوللەتێن هەرێمێ و دەوللەتێ ناونەتەوی لە هەبدوو نەکن ژ بوو دەستنیشانکردنا پێشە ڕۆژەکە ژ بۆ سووری ئەف شەر وێ بەردەوام بکە. هێزا هەردووەژی ڕکبەری ئەم ژیاخ نامینن ژگەر کو شوورەش دەست پێکری ئەمێ نەڕاوەستنجی حەیام ئازادی وە کەویخ بدەستخینن لە ئالیە دنجی ڕژیمژی نەبتەنێ خودی ڕژیمی ژی هەنە ئیرانە مالکیە ڕووسە چینە دوێ ئەف حەساب پێکردن. باوەریە من چارەنووسا سووری چارەنووسا خوون ڕاوەستاندنا بێ خوون ڕێتنێ سووری نەب دەستێ خەلکێ سووریە ژبەر کو مخابن ئەم هەردوو ئالیژی بینە لیستوک دناو دەستێ هێزێن هەرێمە و هێزێن ناودەوللەتیدا ژ بەر وێژی ئیر و هەر کەسێک و بەرکەتیە مرۆڤەتیە بەرکەتیێ ڕوویمەت و وەکەوی و ئازادیا مرۆڤە دوێ هەوڵ بدە کوڕ ڕژاندنا خونێ سوێ ڕاوەستە واتە دوێ ئەف هێز هەف بکن داک و شەڕ بێ ڕاوەستاندن و هەفهاتنەکە نیشتیمانی گشتی پەیدەوە بە لەسەر بنگەها بە ناسینا ڕاستیین دیروکی و ئەردنیگاری یە سووریێ. بەڵێ باشە کاگ سەعدەدین مەلا، ئایا پێدوایە ئەوەی کە کاک کامەران باسی کرد مەسەلەی هێرشێکی دەرەکی هێرشێکی بیانی بۆ سەر سووریا، ئایا پێدوایە ئەو هێرشە بیانیە خوێن ڕشتن لە سووریا ڕادەگرێت؟ بێگومان یعنی ئەوە لە دەستپێک ئەگەر با لە وەک لە سەدام یانژی قەزافی ئەو تشتایات داوی لێ ئانی یعنی ئەوە چارەسەریەک بوو. بەڵام ئێستا یعنی وەک لە بارێ چەکداری ئەر چەکی بدن بە ئۆپۆزیسیۆن چەکی مۆدێرن کە کارە لە دژی
فرۆکە یاژی دەبابیان بەکاربینن دکارێ یانی لە تا ماوەیەکی بابلێن یعنی نە درێژ کارن ئەو ڕژیمە تێک ببن لەبەر ئەو هەرێمی ئازاد پێدا ببن ئەو کاتە وێ خەلکی ئەوێ کە ئێستا لەگەل ڕژی من چ لە ناو حکوومەت یانژی لە ناو جێشی لەشکری سووریانژی هێزن و دەستگەێن ئەولەوی ئەو واز تاسیرێک لەوان دەبێ و واز لە ڕژیم دهێلن بەڵام لە ڕەوشی ئێستادا ئەو پلیکاری تا ئێستا هەر نەبووە یعنی بەبەستم چەکی مۆدێرن تا ئێستا نەگەهایی بۆ ئۆپۆزیسیۆن و ڕەوشە ناونەتەویژی دیارە ئامادە نییە نە ئامادە کۆ تەدەخولێکی لەشکری بکۆ وەک جاران و ئەو یانی ئەو بەڕاستی زۆر لەواز لەو بارەتی و حسان نییە بە حکومی کۆ گرێدایی بە ئیران و تورکیا و دەوللتی دیتری هەرێمی جا چاسەریەک دیبلوماسی لە ڕێگەی ئاشیتانە ئەگەر پێک بێ بێگومان باشترە و معقولترە ئەگەر رووسیا و ئیران لەلایەک و ئەمریکا و ناتۆ لەلایە دیتر ئەگەر ئاتفاق بکەن بە شێوەیەکی لە شێوەیان دەکارن ئەو یانی پرۆبلێم چارەسەر بکەن بێگومان بەڵێ باشە کاک کامران پێت وایە ترسی ئەمریکا و ڕۆژاوا بەڕاستی لە ڕژیمی سووریەکە بەو شێوەی کە هێرشیان کردە سەر لیبی و ڕژیمی قەزافیان لەناوبرد هێرش ناکەنە سەر سووریا هۆیەکەی چی ئایا بەڕاستی ئۆپۆزیسیۆن بە گشتی ڕازیەکە هێزێکی بیانی هێزێکی دەرەکی هێرش بکاتە سەر سووریا و ڕژیمەکەی بە شار ئەسەد بڕوخێنێ بەێ ئالیەکی باوەریە من بەری هەرتشکی هێزێن ڕکبەرە گەش نەدوێ باوەریێدانە و شەڕێکی تەرەکی لە دژی سووریا یان لە دژی ڕژیما سووریا پێک بێ نەهت و نەژی گیر و هەن ئالی هەنە ئەوەیە یەکێ دەخوازن دوتە ئەمریکا و ئەوروپا و جیهان تەفدا نەکوژ ڕێژیما ئەسەد دەترسە شەڕێ وێ نەکرد یعنی ئەگەر ئەمریکا و ئەوروپا بخواستانە شەڕێگی ڕژیمێ بکن وێ بەری حیژدە مانگا ئەف ڕژیم هانی بۆنە ڕووخاندن لێ دیسە ئەس دەبێژم ئیر و شەڕ نە شەڕێ ڕژیمێ ڕایە شەڕ ناوبەرا ئەوروپا ڕۆژئاوان نەمۆزە فرانسا و ئەمریکا لە ئالیەکی و ڕووس و چین لە ئالیێدن بێجە هەند دەوڵەتێن هەرێمیشی تورکیا قەتەر سعودی عیراق لبنان ناو وی ئالی یان وی ئالیدا بینە تو بەش قەلەنگا وی شەڕیژی گەلێ سووریێ دەدە بە ڕۆژێ سەد دوسوود کەس دمرە باوەریە من شەڕێکی دەرەکی وێ شەڕی چارەسەر ناکە سووریێ ڕزگار ناکە ئەگەر دەرمانک هەبە ژە سووریێ را دەبێن ئەف هێزێن دەرەکی هێزێن مەزن و ئەف هێزێن هەرێمی ئەڤێمی بنافکردنە دەبێن هەف بکن و خەلکێ سووریێ ئازاد بهێنن داک و ئەم لەسەر چارەنووسا سووریێ هەفتو بکن بێ بەرژەوەندیە ترکی قەتەر و سعودیە یانژی ئیرانێ و فلاندەرێ دەبێ ئەم خەلکێ سووریێ بە ئاواکی ئازاد بە ڤیانەخا ئازاد بێ گوتبن ئاکام و باندورا فلان یان هەلان دەوڵەت تێکەفن لە هەفتە ڕووینن لەسەر مێزەیەکێ داک و پێشە ڕوژەکە هێژای مرۆڤەتیش وڵاتی خۆ سووریێ ڕەن هەفتو بکەن سووریە کوتێدا کورد و عەرەب وەک هەبوو و ئازاد بن سووریە کوتێدا هەموو مرۆڤەک هەبوو و ئازاد بن سووریە و هەموو پێکاتە ئازاد بن ژ بەروێژی ئەم دەبینن چارەسەریەک نە ناوەندیە سیاسی کوتێدا کوردی بگینن مافێخایە چارەنووسی هەندر چارچەوە وڵاتی سووریەدا باشە کاگ سەعدەددین کۆماری ئیسلامی ئێران ڕایگەیاندووە ئەگەر بێت و ئەمریکا یا هاوپەیمانەکانی هێرش بکەنە سەر ڕژیمی بەشار ئەسەد ئێران
دیتا میدانکو دیتا ناو گورپانکو کومار اسلامی ایرانیش لگال روژاو و امریکا شردکا کاغ کامران لسر و باورده بو که او شرا تنیا شری رژیمی سوریه و اپوزیسیون و خلقی سوریه نیه بلکو شرک لنیوان روژاو و امریکا و ولاتانی که وکو قطر و ترکیه و عربستان و ایران رای جناب اللو پیوانده ده بیگمان است وهاب وی بلام لدستی او شرکی گلیری لدجی ظلم و چافسوری و دکتاتوریتا باعث بگشتی و بشار الاسد لطایبتیه تا شش مانگا او شورشای نچک دار بو پاش نچار بو کچک هلده بو وک یعنی لبر خوبیده لبر که یعنی نتیجه او ظلم و زوری که بشار الاسد بکرد است او آلیه که دکتر کامیران اماجه بکرد راسته او آناجی دستیان دیده بسنده هیه برام راست برگه که پاسیم نکو یعنی اکتیف بشتاری او شرایه دبین بطایبت غرب و امریکا و روشی ایوان اما دنین بو شرکی بو وک دستوردانی سوری برام للای دیتر یعنی روسیا و ایران به حکمی کو گریداین پیوندی وان لگل سوریا پیوندین استراتیجینه اوان به حکمی او پیمانین لشکری کل نابینیان هیه چک هر بردوامه و یعنی پیشگیری دبلوماسی و معنوی سیاسی هر بردوام دیتن با رژیم سوری استوا بوی مقابل یعنی بلام یعنی اگر هات و اتفاقیه یعنی وک پیمان لحو هاتنه که لگل هاو دو بکن او تی قبول کردن هم لأپوزیسیونی سوری هم لرژیم سوری برام یعنی نممکنه لدسپیک او اپوزیسیون تی کلبو هنه یعنی همویان دیشی تدخلی که درو بود درکی بون و او یک لشاشتین او اپوزیسیون بو استکه داو دکن دوز دکن یعنی تدخلی درو قبولی دکن برام غرب و جهان آماده نیه با او شتایا بی یعنی وابوی که ممکنه او مثلا چار سر ببی بی تدخل کی درکه که چکداری یعنی دبلوماسی مثلا مایی گریدائی یعنی موقف یعنی هر وست نابنت نگومان بله که کامران آیا پیدوای دست راگیشنی اپوزیسیون لسکند آماجه باوکرا باس لوکرا که اگر اپوزیسیونی رژیمی سوریا للایان روژاوا و امریکا و پرچک کره دستی بچکی پیشکوتو رابگا توانه لبرانبر تانک و دباب و کوپتری رژیمی بشار اسد در رابوسته آیا اپوزیسیون براستی بخوی بتاک و تنیا دتوانه کتایی بر رژیم که اسد بینه؟ بله بباوری من خلکه سوری اپوزیسیون جی بشک جی ام دکارن به دسته بیچک جی دسته والا جی گاوه ام یک بن لهمبر رژیم رابن و امنی رژیم بدن روخاندن اوار راستیه که نمونه جی پرن گاوه ملتک به همو آلین خواه راب سر پیانده دیجی رژیمه که وی رژیمه بدن روخاندن رژیمه چاوسیش کزی نمونه که برز و بلوقه کنیزیک رژیمه شامه بو به مجیه خواه وجه او رژیم به چکاتر رو خواندن باوری محمد کانی لیدیس از بیجن هیزین لپشت رژیما سوری خورتن دوی او تونه بین یعنی واتا روسیا وک نمونه
حیانی جوی به ویل پشت به رژیم راسته اگر پیوست و باوری مگر رژیم قلجی به روسیا پیوست دولت کش علوی را آوا بکه یانج رنگت ش فدرالی علوی را داکو شونه لنگی خال بر دریا سپی بهله چونکی اگر ام دریا سپی میزه بکن ج مروکو دا بکر حیاب مصر و مصر حیاب ترکی و ترکی حیاب اسپانیا جیه روسیا نمایی تنه لسوریه مایی لطرطوس و لطقیه مایی برویج روسیه به همو درفت و شیانه خواه پشگریا وی رژیمه بکد داکو جیه خواه بنگه خواه لشکری بر دریا سپی بپارزش برویج شره ما به رژیمه را شره که زحمته چونکه ام نبه شره رژیمه دکن ام شره وقت دکن هیزن ناف دولتی جی دکن لی اگر نو هابا ملت سوریه به همو رنگی خواب کرد و عرب و آشوریان خواد دکارین به چکجی او رژیم بدان رو خواندن و همین بدان رو خواندن جیل داوی ها داوی او رژیم و هر جیوه نما بله. لی مرا برکتیه وی خونه تیرجاندن روژه ست دست شهید تی مرا برکتیه وی لوم آرمان جیلو دوی او خون رجاندن وی راوستاندن و دست به چارسری یک سیاسی بک و همو آلین تیکل دار چنین حریم چنین ناف دولتی تیدا بشتار ببن و برجواندی ها مروواتی و خلکی سویت برچه ها بگردن. بله که اکساد دین جناب وابزان ماماجه یکت بوده بر لو پرسیاری که کامرانی بکم ماماجه یکت بوده که اگر اپوزیسیون دستی به چکی پیشکو تو رابگا و روش آوا و امریکا چکی پیشکو تو بدن به اپوزیسیون رنگ اپوزیسیون باشتر بتوانه لبرن بر رژیمی بشار اسد در بوسته بلام آیا براستی مترسی او نکره که بوه نگه اپوزیسیونی غیری کرد چکی پیشکو توی دست که ولده هاتو دا هر بدجی اپوزیسیونی کرد بکاری بینه توا مخابن اگر هاتو یعنی او عقلیتی سلفی یعنی قوم چی لنا اپوزیسیونی سوری است هیه و اوا لپیش دکوی یعنی خورتر دبه بهستر دبه بحکمی دریجبونی او شرایا دریجبونی او شرایا خلکی قومچی سلفی بهستر دکه و اوان اگر ببن با الترناتیو جیمی اسد داخوازی کرد قبول ناکن و دور نیه و یعنی بری چکی خواه بدن به گلی کرد و اپوزیسیونی کرد لبراوه یعنی کرد بیوست لحسابی وی به کو احتمالی او یعنی او احتمالای حل لبرچاوی وی به و مادی لسر خواه بکه خواه اماده بکه دزگه خو یکتیا خو لسر عرض حریمی کردستان سوری بکه وقت دی فاکتو و قارب سبی لبر خو بده یعنی لبر بگره برخوادانه که بکه لهم بری اوشتا اگر یعنی هیز لپاش داخوازی کرد نبی سبینی دیار او اپوزیسیونه یا ما في وي بي ناده بلي او اوشت او ما تسي مخابن هي برام اگر هاتو او تشكي مديرن بده ب تيكه دستي اوبوزيسيوني سوري تاثيره كي غورا معادله شر دكه او شرعيات يعني ب روخاندني رجيم داويته تقدیر عمل لگور دی تینه من یعنی بله دکتر کامران هندیک لچالکوانانی سیاسی دلن نبونی الترناتیویک بو اوی که جیگروی رژیمی بشار اسد به یه چیک لو هکرانی که روژاوا و امریکا دستیوردانی نظامی نکن لسوریا آیا براستی استا الترناتیویکی باش هیا بو اوی که دوای رژیمی بشار اسد بیت سرد صلات بله به باوری من اوا بهانه که دا کو یعنی دوزا سوری چاره سر نه به چونکی رکبریا سوری اره امنه یکن یعنی ام کل رخه که
ام بیژن انجمنان اجتماعی یا سوری رخه که یادن کمیتا کردینه سوران گلک عالی هنه لیل داویا داوی باوری من اپوزیسیونا سوری نکم تری ین ولاتین دنه ین که اوروپا و امریکا تدریجی کرنه یعنی گلو اپوزیسیونا سوری قاس یا افغانستان و لیبیا جنینه ما امجی نوک یا عراق بری روخاندنا صدامینه باوری من اف بحانه اپوزیسیونا سوری اره تنبو دشورش دا پرانی هات آوا کرن ام بیجن تن کرد هبون برادرین مسلمان هبون لأب اپوزیسیون ایرو چه بیا مخواستی نخواستی مجی حس کری یان حز نکری اپوزیسیون کیا دنگ کیا بیا نونره خلک سوری جبر ویجی اف بحانه باوری من اگر بخوازن دوزه چاره سر بکن نونره ملت سوری هنه انجمنان اجتماعی یا کرد هیا انجمنان اجتماعی یا سوری هیا ان آلیین دن هنه و کومیتا کردسین دوی ام لحفت رونن و سر پیش روژا سوری لحفتو بکن و ما افتشتاجی جار که پرترش دوستین خواهن اوروپی و امریکی خواستنه به مقابل حیانی نها وقت خواستن ترول دوی واری دا نلیستنه باوری من اف بحانه نه اگر خواست بانا اپوزیسیون هبول گلک ولتان اپوزیسیون نبو وان اپوزیسیون چه کر دا کو جیه رژیمه بگرن داویا داوی امجی اپوزیسیونن و مافه مه یکو ام سوریا بلا خلک سوریه بر دیره به رژیمه بلا او کاری خواب خواب با بلکه سال که دموکراتیت نهید دو سال نهید داویا داوی او خلک لایق و یک و جیان خواب آوه یکی آزاد و سربست برای و او چاره نوش خواه دیار بکن بله باشه دکتر سعد الدین ملا هنده لعین دلن قبول نکردنی یکتر یش کلا ریگریکانی بردم سرکوتن اپوزیسیونی سوریه بغشتي به کوردو غیر کوردوا با انجمنی نشتمانی سوریه و با انجمنی نشتمانی کوردی سوریه وا آیت تا چند او هستان هيا او توانایان هيا ک یکتر قبول بکن تا چند توانای یکتر قبول کرنیان هيا بله براستی لو بارد که لدسپی کی تا است پروگرام کی وها زلال و نست کو ولامی یعنی بسف تر همو پرسند بری لسوریا هبون و استجی پیدا بونه لباری طایفی و لباری وکیدی تر یعنی اتنیکی او پروگرام مخابن بداخه و تا است للای اپوزیسیون سوری نیه و او مترسیه که پیدا ده که دخلقین للای بهانه حجته که لدستی غرب یعنی لدستی دوستین سوری که سوری برو شرک نفخویی ده چه پاش روخاندنی او رژیمه او لدست یان بو تا استجی او برنامجه اما هر لدون دلین پیوست او برنامجه پیدا بکن بو کعلوی مثلا وک اوانجی صد ده دوازده لصدی خلک سورینه بزانه بن که طور هلدان لدجیوان وین نبه و با آگری بی رژیمی نیش او تاندن و سبینی اوانجی یعنی کاربن با انا لسوریا بجین هر وها یعنی کریستیان و دروز و بری هر تشتیجی کرد یعنی تنبونی او برنامجی وها زلال مترسیه که دخلقین مخابن که ایمه و کرد تا استده چند لای اپوزیسیون و بتایبت اپوزیسیونی انجمن نشتیمانی سوری که رولی اخوان المسلمین یعنی زال لسر او انجمنه ما فی ایما وک گل وک خلق لسر خاکی خواه و ما فی خوی چارنوس قبولی ناکن او دیاره که سبینی اگر هاتو بین لدس هلات بحثا ما فی ایما نادن بأيما مادام استقبوا لناكلوا ناخوازن او ما فأببجيرين سبني توار اقل لدى سلات بن ويقبولينك اوان استجي لخوادنرن وك خوديوي ولاتي
تنها یک خدا یعنی خلقی خودی روان نینن او تنها او خودی وی ولاتینن و کارن مافان بدن غیری خو و جوان بستینن او ذهنیت و او منتالیتیت ناهل یک دیا اپوزیسیونی درست به یعنی پیک بی او یعنی خطرکی اوه بلام وقت ایمه دیزانن و کرد هر و هر لتسبیه که تاسته حول دیدن که یکی دیگی اپوزیسیون چیکل کوردیناسیون هبه ایمه تمثیل و نونرتیا گلی کرد لسوریا دیکن ایوانجی نونرتیا عربان دیکن و کاربن پیک او یعنی هفکار بن او بکن لکردنی دانینی عقده اجتماعی پیمانه جواکی تازه بو ولاتی سوریا اگر هاتو اوشتا قبولی بکن براستی ریگای هم دیموقراطیت فدبت و هم دی او مترسیه لپیش روشه که بحثی دکن لسر سوریا نامینه بله کاگ کامران آیا کورد توانیوتی وکو انجمنی نشتیمانی کردی سوریا با سرکایتی عبدالحکیم البشار ریزکانی خوی لبرانبر اپوزیسیونی که وکو انجمنی نشتیمانی سوریا با سرکایتی عبدالباسط سیده ریک بخواد چون که راست ریکوتنامه یک لحولیر للاین کردانی رجاوی کردستان و للاین اپوزیسیونی کردی رجاوی کردستان لحولیر واجوک را بلام هندیک کس باوریان وای که ریکوتنامه که بجوری پیویست نبو با آراسته که تک حزبی داروش تو استاو رکوت نامه و اوی که باز کرا بشیگ لکردستانی سوریا آزاد کرا و استا که بدست کردکان لسوریا آیا و تا چند راست و بدست اپوزیسیونی سوریا با کرد بتایبتی بدست اپوزیسیونی کردی سوریا وی او شنانه که آزاد کرا و تا چند لراستی نزی که و اوی که آیا اپوزیسیونی سوری وگ عبدالباسط سیده و پیشتر برهان غلیون تا چند دان به مافی کرد دادنین چون که لو روزانه ده عبدالباسط سیده باسی لو کردو تا وکه ایمه ده منوی ریزکان من یک خینه و همو لینکانی تیده بجدار بکن ایا چکره اولو پیونده ده؟ بله پیشی از دخوازم تشکی زلال بکنم که انجمنا نشتیمانی یا کرد ایرو روز نب سروکاتی یا دکتر عبدالحکیم بشاره ایرو روز ما مصطفی یوسف سروکاتی انجمنا دکت ته ما مصطفی اسماعیل حمی بو بریوی یکی دن بو یعنی سبا و یکی دن به از دخوازم وی نشان بکنم بله از دخوازم تشکی بدم خیاب کرن که ام و انجمنا نشتیمانی یا سوری حیانی نها تذیک او تم نبیجن ام بمافه کرد رانه ام مافه کرد پجرینن لیو باوریه من او بی متر خارجه بله ام وقت بیجن نقطا دینن سر حرفا نقطا دینن سر تیپا تشتا زلال بکن ایا کرد ملت که یا هندقاهی اکل سوریه ام دبیجن سوریه ولاته کی پر نتوا و پر اولیه جبرویجی دوی سیستما سوریه لپیش روش سیستما کن ناوندیا سیاسی با دا کو مافه همو په کاتان ها و خواب خواب ریوا ببند ارنگاری ها خدا دنا وانده جی کرد جبر کو هم کرد ملت کنو سر خاکا خایاتی رو کینه کو بشکش کردستان آمازن دوی هم جی وک همو گلین جیهان مافه چارنو ساخا به دسته خواه دست نشان بکن دهندر چارچوا یکی تیر سوری ام هر دو تشت امو رکبری ها سوری نمازه جی امو انجمن اجتماعی سوری نگهانه هفتو لی دیالوگ وی بردوام با باوری من گاوه اجندهین ولات جیران ام دین رخکی ام تن برجواندیا سوریه باجون داویا داوی نه ام به عرب آدکانن و کرد و نجی عرب به مدکانن جبروی جی چارسریا هری راست اوکو ام هفدو قبول بکن ام بپجرینن و راستیا دیروکی و اردنگاری یا ولات خواه سوریه برچاوا بگرن و هر همو بکاتا و همو مروب جی وک هفو آزاد بن لی مخابن حیان ها اجنده این در با دسترشی این در با ولات انجیران ناهلن که او یکا زلال ببه چندین ام و انجمن اجتماعی سوری نوکف دادن لیل داوی ها داوی اگر امجبو برجواندی ها سوری کار بکن چاره سری او اگر مباوری کری یا نکری دو جبو هرمین کردی
کو ما تو هرم آزاد نکنه بوه واتایه کو ما شر لگر رژیم کری و اوج کردستانا روز آوا در کرنه. باوری من رژیم خاص لیستکه که بکه دا کو ترکیه بکشینه شر خویا بکه کو وا کردستانه لباکره سوریه دنالبره تو که وانوکا دا تی آوا کرن و التشی ترکیه با جبروه جوه هرم ناهات وکشاندن دا کو تبلهویه که چه بکه او یک جهیش که کند وی دورنا تیخن بین ریوبری آخا یعنی چهار ریوبری آخا اموی هرمنا بپارزن وک افرین کوبان گری سپی و جزیره که میان زیده پاراستنا وی هرمه که شره وی نبه خلکه وی برچی نمینه که میان زیده لگور در فتو شیانا خا مخستی ناف دسته خا باوری من او یکاشی باشه اگر ام یکیتیا کد بپارزن امی کانه بین وی روله بلیزن حرم ما آزاد ببن آزاد کری بمینن خلک ما برچی نمینه و سوریا پیش روزی دا اگر رژیم هات روی خواندن او حرم دبن روی بریا هزین کردی دابن دبن روی بریا پارتین کردی دابن و هنگی مافه ما دستورا سوری پیش روزی دا که خواستی که نخواستی ورب چی کرن لی اگر ام وی کیسیج دست بدن اونها کار پارتیتیه بکن باوری من امی وی کیسا زیرینج دست بدن واتا دوی ام براستی ایرو روش یک ریزی و یک کلوستی ها کرده بپارزن به شب و روش گوه یکی بخبتن دوی او یک ریزی و یک کلوستی ها ما نجبو تش تکیدیم به تنجبو پاراستنا بر جواندی ها سوری بگشتی و نمازه بر جواندی ملتی کرد لسوری نل درکیدی بله اگر وهابا باوری من امه دست کفتین مزن به دست بخن باشه که کامران با کرتی بلام امن پرسیارکم کرد لپیواندی لگل اوی که آیا اپوزیسیانی کرد بگشتی به همو حزبکانه و به همو قوارکانه و به همو پارتکانی کرد آیا لسر اول ریک کوتون که لداهاتو داد شون کردستان برای او برن چونکه باسم لوکر که گوی ریک کوتن نامکی هولیر نیتوانی او ولام داده و برای تاک حزبی روش تو لکردستان تنیا یک حزب استاد صلاتی بدست لکردستان سوریه. بله باوری من وکر کفتن ملحف کردی که پیش روزا سوریه دولت که ننابندی سیاسی هبه یعنی سیستما دولت سیستم که ننابندی سیاسی به او همو پارتیان دناوان را پیده جید دانزانا هولیره و هاد بیجه او دوی سوریه دا مافه گله کل لگور یاسا و بلگه ناونتوی بیتا چسباندن و پاراستن او ملحمول هفزو کری واتا کسی جمع پرچبیونی ناخوازه باوری من و فدرالی با یا رنگ کش خواد مختاری با دویده جی ام حمول هفزونه لی ایرو روش غوش لسوری راست از بترم پارتین هنه ایرو سردسترن جی ایدن لی بلا ام خو نخو پینن هزا فلان پارتیه چه قاس خورده با بلا ببا به پارتیاتن نکانه تشتی بکن ام ایرو گش به حوچی همین پارتیه چوب یه مزن یه نیو مزن دوی ام گش به هزا و به عقلیت و هشه کردائیتیه بخبتن پشتی روی خاندنا رژیم و پاراستن بر جواندی و مافه کردات شوریه دا هنگه هلبجارتن دموکرات آوابن هر پارتیه هنگه آزاده دا کو پروپاگاندا پارتیتی بکه که جان پارتی دنگ هانین بلا او دستلات دار بن امیجی خزمتکاری وان بن پرنسیب او اگر نا وک احمد خانی بری بهتری 300 سال گوتی اگر یکیتی نبه ندین دمینه نجی دولت بخوده امیجی ندین دمینه ندولت و نملت بله زور سپاس بو هر دوگ برز دکتر کامران حاجب دو اندامی سرکردهاتی پارتی یکیتی دموکراتیک کرد لسوریا زور سپاس با جناب با بشداری لو پروگرام زور سپاس برا و سپاس با جنابش دکتر سعدالدین ملا اندامی کمیته سیاسی پارتی یکیتی کرد لسوریا بدا خواکاتی برنامه کمان کتایی پی هد لکتایی دا زور کرد اگر قصه اکتر ماو بیفرمون نه تنها گلک سپاس دکم با ایوه و با گوهدان زور گازن براستی دبن است که جناب اماجه پیکر للای پیده که او یعنی فاتنی هولیر جه بجه ناکه و که لحبدو کردنه هیویدارن او کم و کرتی نمینن و به زودین کات او یعنی لا ببن و بکاربن به همو پیکا و یکتیا خواه
درست بکن و لسر بچپسین لسر لپراکتیک ده خلق خلق زور اگر وحانه به براستین یعنی انجام زور خراب کار بخور بینه و زور سپاس بوه و سرکوتن بو گلی کرد زور سپاس بو جنابی شد شوکشات سرکوتو بر بجید بینرانی تیشک تیوی او بو برنامه کی تایبت لا پیوندی لگال روشی سوریا و دهاتوی کردکان لا آیندهی امولات ده تا برنامه کی تایبتی دیگه همولی اکتان بخواد اسپیرم شبکی شاد سرکوتو بند.